سلاو لە بینەرانی کەناڵی کورد پرۆگرێس بەخێربێنەوە بۆ ڤیدیۆیەکی نوێ لە کەناڵەکەمان. لەم ڤیدیۆیەدا باسە فیلمی سێگەم ژەگە دەکەین کە یەکێکە لەو فیلمانەی کە یەکێکە لە بەناوبانگترین فیلمەکان لە جیهان و بەتەواوی لە هیندستان و بڕوا ناکەم کەسمان لە ئێمە ئەم فیلمەمان نەبینی بێت. لەم ڤیدیۆیەدا باسی بەرزاربووان و ئەو داهاتانەی کە بەدەستی هێناوە چەند بووە لەگەڵ کەناڵی کورد پرۆگرێس بە بۆبینینی تەواوی ڤیدیۆکە بە پشتگیریەک بۆ کەناڵەکەمان. پیرێت نەچێت لایکی ڤیدیۆکە بکا و سەبسکرایبمان بکە و زەنگۆڵەکە چالاک بکە بۆ ئەوەی هەر ڤیدیۆیەکی نوێمان بڵاو کردەوە ڕاستەوخۆ بە تۆی بینەر بگات و ئێستاش با دەست پێ بکەین. فیلمی سێگەم ژەگە فیلمێکی هیندی کۆمیدی ڕۆمانسیە لە ساڵی 2009دا دەرهێنراوە لەلایەن دەرهێنەری بەناوبانگی هیندی ڕاجکومار هیرانی کاری دەرهێنانی بۆ کراوە. هەر یەکە لە ئەکتەران ئامر خان و کارینا کاپور ڕۆڵی تێدا دەبینن. وەدەقی فیلمەکە هەر لەلایەن ڕاجکومار هیرانی نووسراوە بەڵام بەراوەری ئەجی هەنجۆشی. فیلمەکە لە 25 کانون یەکەمی ساڵی 2009دا پەخشکرا. فیلمەکە لە بنەڕەت بە زمانی هیندی و لە 171 خولەک پێک دێت و هەتا فیلمێکی درێژە. فیلمەکە بەیەکی لە فیلمە هەرە سەرکەوتووەکانی هیندستاندا دەنرێت و یەکەم فیلم بوو بگات ئاستی INR 392 کۆر واتە 64 میلیۆن دۆلاری ئەمریکی تەنیا لە هیندستان. و فیلمەکە تۆنی 202 کۆر بەدەست بێنێت و تا ئێستاش ڕیزبەندی پڕ داهاترین فیلمەکانی هیندستانە. گەرچی فیلمەکە لە ساڵی 2009دا پەخشکراوە و لەو فیلمەدا هیچ فیلمێکی دی نەیتوانیوە بگاتە 100 کۆریش، بەڵام ئەم فیلمە ئەو ڕیکۆرد شیشکان کە 202 کۆری لە هیند بەدەست هێنا. فیلمەکە ناوی چۆتە ڕیکۆردەکانی گینس لەمڕۆ. دەستپێکی ئەم فیلمە بەم شێوەیە. فیلمەکە بە درێژایی لەسەر زمانی فەرحان قوڕەشی دەگێڕدێتەوە. لە سەرەتای فیلمەکە فەرحان گەشتێکی هەیە بەڵام لەلایەن کەسێکەوە بناوی چەتوڕەنگی هەم هەواڵی دۆزینەوەی هاوڕێی زانکۆی پێدەدرێت. ئەویش لە ناوەڕاستی گەشتی فڕۆکەکەدا بۆیە بە ناچاری خۆی بە نەخۆش نیشان دەدات بۆ ئەوەی فڕۆکەکە بنیشێتەوە. لە ئەنجامدا کارەکەی سەرکەوتوو دەبێت و دوای فرحان تێل بوو هاوڕێیەکی کەی دەکات بە ناوی ڕاجۆ و ڕاستگۆیی دوای بەیەکەوە دەچن بۆ لای چەتوو ڕانگیکام کە ئەو هەواڵەکەی پێگەیاندن کە شوێنی ڕانچۆی دۆزیوەتەوە. بەڵام ئەو دوو هاوڕەکەی ڕانچۆی وت کە ئەو لە زانکۆ چاوەڕێتان دەکات کە ئەوان دەچنە زانکۆ لەوێ چەتوور ڕۆژی 5 ئەیلولیان لەیاد دێتەوە کە گرێوی کردووە لەگەڵ ڕانچۆ. لەو ساتەدا چەتوور خۆی بە براوە دەزانێت و سەرنجام لە تەلاری زانکۆ دێنە خوار و دەچن بۆ لای ڕانچۆ. ئەم فیلمە نێوی چووەتە ناو ڕیکۆردەکانی گینس بەهۆی زۆر بینەری داهاتی لە مێژووی فیلمەکانی بۆلیوود و تاکو ئێستاش لە لیستی باشترین و هەڵپەڕداهاترین فیلمەکان ماوەتەوە. فیلمەکە لە تەواوی جیهان 55 میلیۆن دۆلاری کۆکردەوە و تەنیا بە پەخشکردنی لە هۆڵەکانی سینەما. هەر بۆیە هاتینە کۆتایی ڤیدیۆکە. هیوادارم ڤیدیۆکە تەواومەڵ بێت وەک پشتگیریەک بۆ کەناڵی کورد پرۆگرێس. بیرت نەچێت لایکی ڤیدیۆکە بکا و سەبسکرایبمان بکە و زەنگۆڵەکە چالاک بکە بۆ ئەوەی هەر ڤیدیۆیەکی نوێمان دانا ڕاستەوخۆ بە تۆی بینەر بگات و تاکو ڤیدیۆیەکی دیکە مەڵاوە.